کات بەیانییە، بە یارمەتی دارەکەی دەستی دەکەوێتە ڕێ. ئەو، سەرەڕای ئەو دۆخە تایبەتەی هەیەتی، ناچارە بە پاس بڕوات بۆ ئەوەی بگاتە شوێنی کارەکەی. فەرەیدوون پیاوێکی خاوەن پێداویستی تایبەتە و ڕێژەی نابینایی چاوەکانی لەسەدا سەدە، بەڵام خراپی دۆخی ژیان و لاوازی باری دارایی وایکردووە لە کونجێکی ناو بازاڕی شاری سلێمانی کاری سەوزە فرۆشتن بکات. من ناوم فەریدون تۆفیق عەبدولڕەحمانە ماڵم لە هەواری شارە بە پاس دێم وەڵایی بە زەحمەت ئەگەمە ئێرە لە عەلۆ یان بامێنم یان لۆبیان پاقلە بە پارەی زیا یان ئەمانە ئاکڕمەوانێ بە پارەی زیا ژیانم دەرنایەنێ ژیانم خراپە بۆم ناکرێت ئەمەیە شتێکمان بۆ کرێ شتێ بۆ نابینا بکرێ یەکەم جار خەریکی عەلاگە فرۆشم ئیتر دوایی دەستم کرد بەمیشە. ئەو خێزاندارە و خۆی دەڵێت خێزانەکەشی خاوەن پێداویستی تایبەتە و بە دۆخێکی سەخت و دژواردا ڕۆژەکانی ژیانیان بەڕێ دەکەن و دەڵێت داهاتی ڕۆژانەی لە باشترین حاڵەتدا دەگاتە نزیکەی دە دۆلار بۆیە داوا دەکات حکومەت و لایەنە پەیوەندیدارەکان ئاوڕێکی جددی لە ژیانیان بدەنەوە. ڕۆژی تۆ چەندت دەست دەکەوێت؟ وەڵایی ڕۆژ کەوتێ دە ڕۆژێ 10000 و 15000 بۆ ناژی ناتوان بژێی ژیان پەیدا کەم کێم بە زەحمەت دێم زۆر بە زەحمەت لێم تێگەچێ بە زەحمەت دێم ئەدا دێم ئێرە خەڵکم پەڕێنێت یان خۆ کێشم بە شتا دیواران بە تەکسی ڕێنوانێ جاروە بەخوام شتی ئیسفادە نا ئیسفادەی نییە هەر شتێک خۆم پێوە خەریک کردووە تەواو ناوکو مەشیعە دەری نایەنێ ئیسفادە ناکا. کاسبکارەکانی نزیکی فەرەیدوون ئاماژە بەوە دەکەن کە ساڵانێکە خەریکی کاری سەوزە فرۆشتنە و شایەتی خراپی دۆخی فەرەیدوونن. دراوسێی ئەو کاک فەرێدونە کە لوایشی سەوزە و ئیتر لە زستانە تورە فرۆشێ و عنی بەپێی مەوسیمەکان وەرزەکان شتەکانە گۆڕێ بەس کوڕێکی فەقیرە کوڕێکی یانی لە ڕووی پێویستی بە یارمەتی هەیە چکە توانای بینینی شتەکانی نییە لەبەر ئەوەی کە توانای نییە شتەکەی خۆی ببینێ و دیعاکی بۆ بکات هاوارێکی بۆ بکات کە شتەکەی ڕزقەکەی زیاد بفرۆشێ زۆر ڕۆژ گلەی لە شەنس و ڕزقی خۆیەکە ئەڵێ بازاڕم نییە خەڵکێک ئەتوانێت شتێکی لێ بکڕێ 250 یەکی باتێ بڵێ ئەوە پێنج هەزاریە هەنی خوای گەورە و بەهرەی یاوەتێ پارەکانە ناسێتەوە بەدەست ئەنا لە ڕووی واقعیەوە پێویستی بەوە هەیە کە یەکێک لە پەنای دانیشێ بڵێ ئەو پارەی هەزاریە یا پێنج سەدە یا پێنجیە یا بیست پێنجیە. فەرەیدوون یەکێکە لەو هەزار خاوەن پێداویستیە تایبەتانەی کە لە دۆخێکی خراپدان لە هەرێمی کوردستاندا کە پێویستیان بە چاودێریکردنی کۆمەڵایەتی و ئابووری هەیە. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.